یانەی سیروانی نوێ بە گۆڵێکی بەهادین بەکر سەرکەوتنی بەسەر یانەی باباندا تۆمار کرد و گەیشتنی بە نیوەی کۆتایی جامی کوردستان مسۆگەر کرد بۆ ڕووبەڕووبوونەوەی یانەی نەورۆز. یارییەکانی قۆناغی چارەکی کۆتایی جامی کوردستان ئەنجامدرا، سیروانی نوێ و بابان لە سەر یاریگای یانەی ئاشتی ڕووبەڕووی یەکبوونەوە. لە گێمی یەکەم ئاستی هەردوو یانە تا ڕادەیەک لێک نزیک بوو، ئەگەرچی سیروان زیاتر باڵادەست بوو، بەڵام لەم گێمەدا نەیتوانی بە گۆڵی بابان بگا و گێمی یەکەم بە یەکسانبوونی بەبێ گۆڵ بە کۆتا هات. لە گێمی دووەم کوڕانی ڕزگار عەلی باشتر هاتنەوە یاریگا و هەر زووش گورزی خۆیان لە بابان وەشاند. لە خولەکی 53 بەهادین بەکری هێرشبەری گەڕاوە لە یانەی نەورۆز بۆ یانەی سیروان توانی گۆڵی پێشکەوتن بۆ یانەی سیروان تۆمار بکات. دوای ئەم گۆڵە یارەکە گەرموگوڕی زیاتری بەخۆوە بینی، هەردوو یانە هەوڵیان دەدا گۆڵ تۆمار بکەن، بابان لە پێناو تۆمارکردنی گۆڵی یەکسانی و سیروانیش لە پێناو گۆڵی دڵنیایی و یەکلاکردنەوەی ئەنجامەکە، بەڵام تا کۆتایی ئەنجامی یارەکە بەم گۆڵەی بەهادین مایەوە و سیروانی نوێ گەیشتنی بە قۆناغی نیوەی کۆتایی جامی کوردستان مسۆگەر کرد. سەرەتا بەخێرهاتتان ئەکەم، ئێمە وەکو یانەی وەرزشی بابان ئەمڕۆ لە جامی کوردستان بەرامبەر سیروانی نوێ یاریمان کرد، سەرەڕای ئەوەی یاریی باشمان کرد، بەڵام بە ئەنجامی تر ئەمە دەسەڵاتی کەسی تیا نیە، جاری وایە تۆ یاریی باش ئەکەیت و ئەدۆڕێی، ئێمە یەک ویست لەگەڵ سیروانی نوێ یاریمان کرد، یاریەکەمان دۆڕان، ئەوان تیپێکی زۆر باشە، تاکید ئاستی جەستەییان دابەزێ وردە وردە، یانی ئێمە یاریی زۆر زۆرەکەین لە هەفتەیەکا سێ یاریەکەین، ئەمە هۆکارە بۆ ئەوەی ئەگەر ئاستێکی باشیش پێشکەش نەکەین. بەڵێ ئەمڕۆ سوپاس بۆ خوا لەگەڵ نادی بابان لە قۆناغی هەشتی جامی کوردستان توانیمان بردنەوە تۆمار بکەین، ڕاستە لە سەرەتای یاریەکەوە زۆر باش نەبووین بەڵام کۆمەڵ یاریە بردنەوە لە پێش هەموو شتێکەوە زەرورە بە تایبەتی تیپێکی نا دوو تیپی ناو شار بە یاری بکەن یاری هەر قورسە سەعبە ئیشەڵا لە یارەکانی داهاتوو بتوانین بردنەوە تۆمارکەین و بگەینە یاری کۆتایی و ئامانجمانە وەک چۆن لە خولی کوردستان شەڕی یەکەمی بکەین و پلەکانی پێشەوە لێرەش بتوانین بینە پاڵەوان و شەڕی کاسەکە بکەین. بڕیارە لە قۆناغی داهاتووش سیروانی نوێ لە دێربی شاری سلێمانی ڕووبەڕووی ڕکابەرە هاوشارەکەی یانەی نەورۆز ببێتەوە، یانەی بابانیش لە قۆناغی چارەکی کۆتایی ماڵاوای کرد.